ابن عمر دەفەرمێ گوێم لە عومەری باوکم نەبووە بە شتێک بڵێ من گومان دەکەم وابێ ئیلا وا دەرچووە. سبحان الله. دەفەرمێ ڕۆژێکیان، دەفەرمێ نمونەیەک لە نمونەکان لەسەر ئەوە، ڕۆژێکیان عومەر دانیشتبوو، پیاوێکی جوان ڕوخسار جوان بە تەنیشتیدا تێپەڕی. عومەر فەرمووی ئەوە من بە هەڵەدا چووم لە گومانەکەمدا، ئەگەر ئەو گەنجە ئەو پیاوەی ئێستا ڕۆیشت ئەگەر لەسەر دینی جاهلیەت نەبێ یا پێشتر کاهین نەبوو بێت. علی الرجل بۆم بێنن. کابرایان هێنا، وتی تۆ یا لەسەر دینی جاهلیەت ماوی یا پێشتر کاهین بوویت. ئەویش پێی ناخۆش بوو، یعنی بۆچی عومەر وای پێ دەڵێ ئێستا مسلمان بووە. وتی فإني أعزم عليك إلا ما أخبرتني، يعني إلا أخبرتني. وتی من تەواو من ئەمرت پێ دەکەم دەوێ پێم بڵێ ڕاستی خۆتم پێ بڵێ. دەڵێ بەڵێ كنت كاهنهم في الجاهلية. وتی ئەرێ وەڵا من کاهین بووم لە جاهلیدا، پێش ئەوەی مسلمان من کاهین بووم، ئیدعای کەهانە و عەڕافی ئەو شتانەم دەکرد کە بە خەڵک بڵێ من دەزانم تۆ بەختت چۆن دەبێ و چی و چی ئەو جۆرە شتانە. فەرمی دە باشە مادام وای پێم بڵێ ئەو کاتێک کە کاهین بووی عجیبترین شت لە چکە کاهینەکان جنی و شەیاطین دێن شتیان پێ دەڵێن، وتی عجیبترین شت لە جنیەکەی خۆتت بیستبێ کە بۆی باسکردبی چی بوو؟ دەڵێ عجیبترین شت ئەوە بوو ڕۆژێکیان من لە بازاڕ بووم، جنیەکە هات بۆ لام زۆر بە شڵەژاوی و بە ترساویەوە ئەو قسەی دەوت ئەلەم تەڕە الجن و ئیبلاسها، نابینی جن ئەمڕۆ چی بەسەر هاتووە، چۆن تەواو دەستخەڕۆ بوون و کۆتاییان پێ هاتووە. والحاصل بۆ لەبەرەوەی کە پێغەمبەری خوا هاتووە عەلەیهی الصلاة والسلام دعوەی تەوحید هات. قال عمر صدق بينما أنا نائم. عمر فەرمی ڕاست لە کاتێکیشدا لە کاتێکدا کە من خەوتبووم لای بتەکانیان، پیاوێک هات گوێرەکەیەکی هێنابوو لای خواکان لای بتەکان سەری بڕی. فصرخ به صارخ لم أسمع صارخا قط أشد صوتا منه. دەنگێک هاوارێکی لێهات کە قەت دەنگی وا بەهێزم نەبینیوە. وتی یا جەلیح ئەمر نەجیح رجل فصیح یقول لا إله إلا الله. جەلیح لەوەیە ناوی کەسێک بێت، نەجیحیش لە نەجاحەوەیە. وتی شتێک پەیدا بووە، شتێک سەری هەڵداوە و سەریشی گرتووە، پیاوێکی فەسیح ڕەوانبێژ دەڵێ لا إله إلا الله. یعنی ئەوە سەرەتای هاتنی پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام. یعنی باسی ئەوە دەکا جنیەکە بە جنەکانی تر دەڵێ پیاوێک هاتووە فەسیحە و دەڵێ لا إله إلا الله. فوثب القوم قلت لا أبرح حتى أعلم ما وراء هذا. وتم ناڕۆم لە شوێنی خۆم تا نەزانم ئەمە چییە، ئەم دەنگە چی بوو. دیسان جارێکی تر بانگی کردەوە، فەرمووی پیاوێکی فەسیح دەڵێ لا إله إلا الله تازە هاتووە. زۆری نەخایەند، جارێ پێغەمبەر نەهات بوو عەلەیهی الصلاة والسلام، یعنی ئاوا کەشف بێت و ئاشکرا بێ. جنەکان زانیویانە و باسیشیان کردووە لە ناو خۆیاندا. فەرمێ زۆری نەبر وتیان هذا نەبی، وەڵا محەممەد پێغەمبەرە و دەڵێ لا إله إلا الله و دەعوەی پێغەمبەرایەتی دەکات. بەڵێ یعنی ئێمە باسی چیمان بۆ دەکا؟ باسی فیراسەتی عومەر ڕەزای خوای گەورەی لێبێ کە هەر شتێکی بینی یەکسەر گومانی دەکرد کە ئەو شتە ئاوایە و وا دەردەچوو. ولا چەند شتی تریشدا کە دێ ئینشاءالله، یعنی عومەر کەوت پێتی ئەم شتە باوا بێ وای پێویست کردووە وا بێت.